بۆ ساڵی چوارەم و لە سەریەک و بە درێژایی مانی پیرۆزی ڕەمەزان لقی تەکیەی ڕێخراوی قوتابیانی کوردستان بە هاوبەشی لەگەڵ هەرێک لە ئەنجومەنی تەکیەی کۆمەڵی ئیسلامی و ڕێخراوی هاواری خێرخوازی و کۆمپانیای لایڤ ڕۆژەی لە خزمەت ڕۆژواناندا بەڕێوە دەبەن. ڕۆژەکە لەسەر ڕێگای خێرای سلێمانی کەرکووک و ڕۆژانە بە 15 خولەك پێش مانی شێوان دەست پێدەکات. دەستخۆشیش لەو گەنجانە ئەکەم. بەڕاستی کارێکی زۆر خێرە. چەند ڕەمەزانێکە من ئاگادارم وەکو خەڵکی تەکێ ئەم پرۆژەیان داناوە خەڵکانێک دێن لە کاتی ئێوارانە خورما و ئاویان ئەدەنی بۆ ڕۆژوشکانن. بەڕاستی ئیشێکی پیرۆزە. بەڕاستی ئیشێکی زۆر زۆر جوانە. من دەستخۆشیان لێکەم و سپاسیانەکەم. هیوادارم بەردەوام بن لە کارە خێرەکان ئەوی کەوا دەستی داوەت ئەم کارە خی گەورە پاداشتی بداتەوە. بەڕاستی کارێکی جوانە. ئەم گروپە گەنجە ئەنجامێدان ئێواران هەم سەربەرزیە بۆ مسلمانان، یعنی مسلمانبوونی میلەتەکەمان دەرەخات بەبێ جیاوازی ڕێبواران لەم جادەیەوە دێن. هەم جوانیەکە بۆ شارۆچکەکەشمان زۆر زۆر زەرورە، چکە ڕێبوارانە هەیە. ئەمە هەم ئەتوانم بڵێم شتێکی گەورەیە بۆ شۆفێران بەتایبەت کە پەلە ناکەن. شتێکی ئاوا دێتە ئێرە ڕێیان ڕۆژۆ کاشکێنە یەکسەر دەرونیان ئارامە بنەوە. بەڕاستی سوودێکی گەورەی هەیە بۆ شۆفێران. لە پرۆژەکەدا ئاو خورما دەدرێت بۆ ڕێبوارانەی کە بۆ ڕێگایەدا تێپەڕ دەبن و لە کاتی بانگداندا ناگەنەوە شوێنەکانی خۆیان. سەرپەرشتیاری پرۆژەکەش وێڕای سوپاسکردنی و کەسانی کە هاوکاریان دەکەن ئاماژەشی بەوە کرد گەر هاوکاری زیاتر بکرێن دەتوانن پرۆژەکەیان فراوانتر بکەن. باسیشی لەوە کرد دوای ئەم کاری ئەوان چەندین کەسی تر بەو کارە هەستاون لە شوێنە جیاوازەکانی دەوروبەری سنوورەکەیان. دیارە ئێمە وەکو لقی تەکیەی ڕێخراوی قوتابیانی کوردستان بۆ ئەمە بۆ ساڵی چوارەم پرۆژەی لە خزمەتی ڕۆژەوانان بەردەوامین. دیارە ئەم ساڵیش بە ئەم پرۆژەیە بەردەوامە بە هاوکاری هەرێکە لە ڕێخراوی هاواری خێرخوازی و هەروەها ئەنجومەنی تەکیەی کۆمەڵی ئیسلامی و کۆمپانیای لایڤ دیارە هاوکارێکی باشمان بوون بۆ بەردەوامیدان بە ساڵی چوارەمی پرۆژەکە. دیارە پرۆژەکە بریتیە لە دابینکردنی ئاو خورما بۆ ڕێبواران کە بەسەر جادەی کەرکووک سلێمانی تێپەڕە بن. ساڵانە و لەگەڵ هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان چەندین چالاکی جۆراوجۆر لەلایەن لق و ناوەندەکانی ڕێخراوی قوتابیان و ئەنجومەنەکانی سەر بە مەڵبەندی حەوتی چەمچەماڵی کۆمەڵی ئیسلامی ئەنجام دەدرێن. پرۆژەی لە خزمەت ڕۆژوانانیش دایەکێکە لەو پرۆژانەی کە بە درێژایی مانگی ڕەمەزان ئەنجام دەدرێت. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی تەکیەی سەر بە قەزای چەمچەماڵ.